سەرمەد لە سلێمانی دەڵێ ئایا منداڵە باربردن تا پێش چل ڕۆژی دروستە چونکە خێزانم ناتوانێت خزمەتی بکات. وەکو دروستیەتی دروست نیە براکانم، بەڵام کە ڕوحی نەهاتبێتە بەر لەبار ببرێت بە قەتل حساب نییە، بە قەتل حساب نییە، بە کوشتنی مرۆڤێک حساب نییە، ئەجینا هەر تاوانە ئیلا حاڵەتی ضرورەت نەبێ کە دکتۆر بڕیاری لەسەر بدا کە ضرورەتە و مەترسی بۆ ژیانی دایکەکە هەیە، ئەو کاتە لەبار دەبرێت کە ڕوحی نەهاتبێتە بەر. اما که روحیات پیتبر نخیر نابید.